سڵاوتان لێبێت، نیوەڕۆتان باش. خۆشحاڵم دووبارە لە دوای ساڵێک پانێڵێکی تر دووبارە لەگەڵ دکتۆر هاوبیر لە American Corner و کاک ئامانج عەلی لە جۆ ستودیۆ دووبارە ئەم پانێڵە دەست پێ ئەکەینەوە. حەزەکەم باسی ئەوە کەم کە ساڵی پار کاتێک کە ئەم پانێڵەمان کرد، باسی ئەوەمان کرد کە گرنگی گەشەپێدانی گەنج زۆر زۆر زەرورە و لە هەمان کاتا بەڵێنی ئەوە درا لەلایەن هەردوولاوە، بە تایبەت کاک هاوبیر، بۆ ئەوەی کە بتوانرێت گرێبەستێک واژۆ بکرێت و لە هەمان کاتا بەڵێنی ئەوە درا کە پرۆگرامێکی زۆر چڕ و پڕ لەگەڵ جۆب ستودیۆیا دەست پێ بکەن بۆ ئەوەی کە مەهارەکان و تواناکانی گەنجان بەرەو پێش ببەن. بەخێرهاتنتان ئەکەم. حەزەکەم هەر بە وتەیەک دەست پێ بکەن لەوەی کە ئەمڕۆ لە کۆتا ڕۆژی Next Step ین. پێم خۆشە کە بە وتەی ئێوە دەست پێ بکەم کە ئەم هەموو گەنجە لێرە کۆبوونەتەوە و سپاس. فەرموون. دەستخۆش خان. سپاسی ئامادەبوونتان ئەکەین، زۆر سپاس، بەخێر بێن. ئەمڕۆ هیوادارم کە ئەو هەم دایک و باوکی خوێندکارەکان و هەم خوێندکارە دەرچووەکان شانسی ئەوان هەبوو بێ کە بتوانن ئەو زانکۆیانەی کە ئەیانەوێت و ئەو کۆلێجانی کە کۆلێژی دڵخوازی خۆیانە بتوانن دەستیان بکەوێ و زانیاری باشیان دەستکەوت بێت، چونکە ئەوی کە من ئەیبینم بەڕاستەکەی ئەوی خان، من نەمەوێ باسی شتێک بکەم، بەڕاستی ئەوی کە ئەیبینم ئەم ساڵ کاک ئامانج جیاوازیەکی زۆر هەیە لەگەڵ ساڵی پارە. Next Step ی ئەم ساڵ ئەتوانی لە تای تەرازوێک دایبنیت و Next Step ی ساڵی پار کە یەکەم پرۆگرامتان بوو لە تای تەرازوێک دا بوو. ئەم ساڵ جیاوازیەکی زۆری هەیە و زۆر ئەکادمی تر، زۆر جوانتر. با بڵین ساڵی پاریش زۆر جوان بوو کە یەکەم تەجروبەتان بوو، بەڵام ئەم ساڵ زۆر باشتر پەرەتان پیاوە. بەڕاستی ئەمە خۆی جێی دڵخۆشیە کە بتانی لەگەڵ کەسانێکە ئیش بکەی کە ئەزمون وەربگرێت لەو کارانی کە پێشووتر کردوێتی. ئەمە زۆر شوێنی تر هەیە کە ئیشمان لەگەڵ کردو، بەڵام ساڵانە هەمان شت دووبارەکەن. وەزیەوە ئەم ساڵ تەواو گۆڕانکاریتان تیا کردبوو، جیاوازتان تیا کرد. دەستان خۆش. زۆر سپاس دەکەم. تەبعەن ئەم feedback ە توانم بڵێم لە بەڕێزتانەوە و لە هەر ئەو بەشدار بۆ بەڕێزانەی تر کە لەگەڵمانان، ئەتوانم بڵێم هۆکارن بۆ بەردەوامی Next Step، لەبەرەوەی کە ئێمە کاتێک کە Next Step مان دروست کرد، بەو نیەتەوە دروستمان کرد کە خزمەت بە گەنجان و بە خوێنکارانی دەرچووی 12 بگەێنین و لە هەمان کاتە خزمەت بەو زانکۆ و پەیمانگا و شوێنە ئەکادمیانە بگەێنین کە لە خزمەتی گەنجانن. سپاس بۆ feedback ەکەت. فەرموو کاک ئامانج. طبعا پیرۆزبایی ساڵی دووەم لە خۆمانەکەم و لە هەموو خوێنکارانەکەم و لە زانکۆ پەیمانگاکان کە توانیمان ئەم ساڵ ساڵێکی زۆر باش دروست بکەین بۆ خوێنکاران و گەیاندنیان بە زانکۆ پەیمانگاکان. ئێمە دڵخۆشین کە توانیمان لە ساڵی دووەمە کە پەیوەست بینەوە بۆ کەسانەی کە جارێکتر پێویست بوو دەرفەتیان بۆ دروست بێت لە خوێندنیانەوە بۆ داهاتویان. و هەر یەک قسەی کاک هاوبیریش کەوتی ئەم ساڵ لەگەڵ ساڵی پارە جیاوازە و ئەڵێت کاتێک کە ئێمە لەگەڵ شوێنێکە ئیشێکمان کردەوە بۆ ساڵی دووەمەر وەکو ڕابردووە، بەڵام ئێوە جیاواز بوون. ئەگەر سێرێکی لۆگۆکەمان بکەن، ئێمە پیتی E یەکەمان پلیکانەیە و بە بەردەوامی بەرەو سەرەوە ڕوات. ئیتر هەر بە لۆگۆکەمانە و هەم بە ناوەکەمانە بەردەوام هەوڵین بە جوهدی ڕێکخەری گشتی Next Step ئەتوانین Next Step زۆر گەورەتر بکەین. ئەمە یەک ملاحەزەی بچووک بڵێم لێرەوە، ئێمە ناوەکەمان بە ئینگلیزی داناوە، تەنها هۆکارێک هەیە کە ئێمامانەوێت سنوور تێپەڕێنین. نامانەوێت تەنها لە کوردستان، لە سلێمانی، لە کوردستان، لە عێراق بەم شێوازە بمێنینەوە. ئێمە ئەمانەوێت ناوەکەمان بکەین بە global لە مەجالی education ە، بۆیە ناوەکەمان ئینگلیزیە. زۆرێک لە خەڵک لە social media بە شخصی پرسیارمان لێکا بۆ ناوەکە وایە، هۆکاری ناوەکەمان بەو شێوازەیە. بێمەوە سەر کاک هاوبیر، زۆر خۆشحاڵم کە ساڵێکی تر، یعنی لەم ساڵە دانیشینەوە باسی ئەو پلاناکەین کە لە ساڵی پارە باسمان کرد و هەر لە پەناڵێک بوو لەسەر دەرفەتی کار، دەرفەت و دۆزینەوەی کار بوو. ئێمە خۆشحاڵین بووی کە جارێکتر دانیشینەوە و باسی گرنگی ئەم MOU ەکەین. سپاس بۆ تۆش. زۆر سپاستانەکەم. تەبان بە داوای لێبوردنەوە دەنگەدەنگێکی زۆر زۆر لە دواوە هەیە، بەڵام ئەتوانم بڵێم گڕوتینی خوێندکارانە کە ئەمڕۆ زیاد لە 900 خوێندکار لە دەرەوەی سلێمانی لە شار و شارۆچکەکانەوانێ بانگێشتمان کردوون بۆ ئێرە بۆ ئەوەی کە سوود لەم دەرفەتە وەربگرن کە لە ناو شاری سلێمانیا دروستمان کردووە. و کاک ئامانج باسی قسەیەکی کرد کە ئێمە بەشێک لە لۆگۆکەمان پلیکانەیە. ئێمە لە ئۆفیس کاتێک کە خەریکی ئەم ئامادەکاریە بووین هەمیشە ئەمانوت next step، next step ی next step ە، واتە هەموو کاتێ هەنگاوێکی داهاتوومان هەیە و بە خۆشحاڵیەوە ئەمساڵ یەکەمین گۆڤاری next step مان چاپ کرد و لە ناو پێشانگاکەیا خستمانە بەر دیدەی خوێنەران. ئەو کەسەی کە وەری نەگرتووە لە تیمی Next Step داوای بکەن بۆتان ئەهێنن و لە هەمان کاتا لە دوای Next Step پۆدکاستی The Next Talk بەردەوام ئەبێت کە لە ئێستەوانێ record دەکرێت و باسی هەموو ئەو ئاڵنگاری و دەرفەت و چاکسازیانە ئەکرێ کە گەنجان پێویستیانە لە ناو وڵاتەکەمانا و حەزەکەم ئێستا دەست پێ بکەم بە پرۆگرامەکە بە تەواوەتی. زۆر بەلامەوە گرنگە کە تەوعیەیەکی زیاتر بین لەسەر ئەوەی کە American Corner کار و چالاکیەکانی چیە و وە چۆن خزمەت بە گەنجان ئەکات. دەست خۆش ئەڤین خان، بەڕاستی گرنگە بە باسی American Corner و چالاکیەکانی بکەم بۆی کە ئەم خوێندکارە باشانەی کە بۆ ساڵی داهاتوو ئیشەڵا یەنە زانکۆ و پەیمانگاکان و لەگەڵیشیا ئەو نوێنەری ئەو زانکۆ نوێنەرە بەڕێزەکانی ئەو زانکۆ پەیمانگانەی کە لێرە ئەمڕۆ ئامادەن تاوەکو بزانن کە American Corner چییە و ڕۆڵی American Corner لە پەروەردە و لە خوێندنی باڵایا چییە و چۆن ئەتوانی ئێمە هاوکاری خوێندکارەکانیان و لەگەڵ ناوەندەکانی خوێندن بین و بەڕاستێکی لە نەتیجەی ئەمە مناقەشەی کە ئێستا باسیەکەین و باسیەوەکەین کە چۆن Job Studio American Corner ئەتوانێت سوود بگەێنێ بە زانکۆکان، پەیمانگاکان، ناوەندەکانی خوێندن. بەڕێزان من بۆ هەموو دایک و باوکەکان لەگەڵ بۆ هەموو ئەو خوێندکارانی کە لێرەن ئەگەر خوێندکاری ئێستا خوێندکاری زانکۆن یان تازە ئەبن بە خوێندکاری زانکۆ چنە قۆناغی تازەوە American Corner یەکێکە لە پرۆگرامەکانی وەزارەتی دەرەوەی ئەمریکا. لە ساڵی 2004 ەوە لە سلێمانی دامەزراوە، لە 2014 ەوە بنکەی سەرەکی لە ناو زانکۆی سلێمانییە. کار و چالاکیەکانی American Corner ئەگەر من بڵێم چییە یەکەم شت بە کاری خۆبەخشی دەست پێکەم. گرنگە ئەگەر خوێندکارەکانمان بیانەوێ لە دوای تەواوکردنی خوێندن لە دوای وەرگرتنی بڕوانامەکانیان یەکسەر کاریان دەست بکەوێ پێویستەکە کاری خۆبەخشی بکەن. ئەم بابەتە من زۆر جەختی لەسەرەکەمەوە چونکە تۆ ئەگەر بتەوێت کارت دەست بکەوێ بەو بڕوانامەی کە وەریەگریت پێویستەکات کاری خۆبەخشی بکەی بۆ لەبری تۆ ئەزموون پەیا بکەی. ئێمە زۆر ئەم بابەتانە موناقەشاکەین چەند جار لەگەڵ کاک ئامانجیشا باسمان کردووە ئەمەش هۆکاری سەرەکی MOU کەمانە کە ئێمە ئەمڕۆ واژەیەکەین گرنگە ئێمە ئەزموون بین بە خوێندکارەکانمان چونکە بەڕاستەکەی کاری خۆبەخشی بریتی نییە لە کارکردن بە بێ بەرامبەر، نەخێر کاری خۆبەخشی بریتییە لە ئەزموون وەرگرتن، لە بەخشینی کات، تۆ کاتی خۆتە بەخشی لەگەڵ توانا و وزەی خۆتە بەخشی لە بەرامبەرا ئەزموون وەرەگری، زانیاری وەرەگری، knowledge وەرەگری، تۆ فێر ئەبی، hard skill و soft skill ەکان وەرەگری. ئێمە بۆیە باسی کاری خۆبەخشی ئەکەین و بە کارێکی زۆر ئەساسی دائەنێین لەبەرئەوەی تۆ ئەتوانیت زانست و زانیارەکانی خۆت هاوتای هاو بەشان بەشانی بڕوانامەکەت ئیش بکەیت و لەگەڵیشیا بابەتی خوێندنمان هەیە ئەتوانی تۆ درێژە بە خوێندن بیت لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە ڕێگای خوێندن لە ئەمریکاوە. بابەتێکی تر کۆرسی زمان ئەو کۆرسە زمانانەی کە ئێمە هەمانە لە American Corner هەر هەمووی بێ بەرامبەرە یعنی هەر چالاکیەک و هەر ئیشێک کە ئێستا لەگەڵ Job Studio شە ئێمە تاوان دوای کە باس ئەکرێت چیەکەین هەموو ئەم بابەتانە بێ بەرامبەرن ئەمە ئەتوانێت هەم ستافی زانکۆ هەم خوێندکاری زانکۆ و هەم زانکۆش بۆ خاڵی چالاک و ناچالاکی مامۆستایان و فەرمانبەرانی بەکاری بێنن و لەگەڵیشا بۆ ranking ی زانکۆکان تۆ توانی ئەم چالاکیانە بیخەیتە ناو هەگبەی چالاکیەکانی زانکۆکەتەوە کە هەیەتی بۆ ئەو ساڵە. بۆیە ئەمە بەشێکی کارەکانی American Corner ە و لەگەڵیشیا بابەتی خولەکانی HR و management و بابەتی با بڵێین leadership و کە ئێمە خولی سەرکردایەتی کە زۆر بە گرنگی ئەزانین ئەم پرۆگرامانە لە ناو American Corner ا باس ئەکرێ و هەر هەمووی وەکو ئاماژەم پێیا بێ بەرامبەرە. زۆر سپاس کاک هاوبیر. تەبعەن من حەزم کرد بینەران بزانن کە American Corner چۆنە، بەڵام بەڕاستی سپاسی ئەو. هەوڵە ماندوونەناسانە ئەکەم کە هەوڵتان یاوە کە گەنجان پێ بگەیەنن، جێگەی شانازین و زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوە. کاک ئامانج پێم خۆشە کە باسی جۆب ستودیۆ بکەیت. جۆب ستۆدیۆ تاوان ئێمە لە سێ ساڵ بەر لە ئێستا هەستاین بەوەی کە بیرۆکەیەک دروست کەین کە بتوانین دەرفەتی کار دروست کەین بۆ هەموو ئەو گەنجانەی کە لەم وڵاتە هەیە. بۆچی ئێمەمان کرد؟ ئێمە تاوان هەموو دروستکردنی هەموو پرۆژێک story یەک هەیە لە پشتیەوە. ئەوە بوو کە ئێمە بەردەوام کێشەمانە بوو لە دۆزینەوەی کارمەندی باش و کە کارەمەیەکی هەبێ بتوانێت لەگەڵ تا ئیش بکە. کە ئەمە خۆی کێشەیەکی گەورەیە کە لە ئێستا ئێمە بەرۆکی گرتووین کە خۆمان وەکو کۆمپانیا و چەندین کۆمپانیا بەردەوام لەگەڵ جامیعە و پەیمانگاکانا قسە ئەکا کە بەردەوام ئەو ئەو بابەتانە بخوێندرێت کە لە جامیعەیە یان لە پەیمانگایە کە دوا ڕۆژی دوای تەخەڕوجیان سوود لەم کارەمەیی سوود لەو خوێندنیان ببینن لە کاتی تەخەڕوجەکەن بۆی کە بتوانن ئیشی پێ بکەن. ئێمە ئەمە لەلایەک، لە لایەکی تریشەوە کە بیرمان کردەوە کە جۆب ستۆدیۆ دروست کەین لەبەر ئەوەی کە ئێمە کەسی باشمان دەست ناکەو، نەک لەبەروی کە نییە، لەبەر ئەوەی کە دیار نییە. ئەم دوو شتە زۆر زۆر جیاوازە. ئێمە خەڵکێکی زۆر زۆرمان هەیە لەم وڵاتەیە، لەم هەرێمی کوردستانەیە کە کارامەیەکی باشی هەیە، کە توانایەکی باشی ئیشکردنی هەیە، بەڵام دیار نییە، بە هۆکارێک شاراوەتەوە. یانی ئێستا من زۆر جار بینیومە لە پەنەڵێکا یان لە تەلەفزیۆنێکا یان لە مەقابەلەیەکا بەردەوام زەلامێک هەر دووبارە ئەبێتەوە. هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە کە دەرفەت دروست نەبوو بۆ خەڵکانی تر. ئێمە چیمان کرد؟ ئێمە ئەو ڕۆژەی کە بۆ نمونە پێویستمان بە کەسێک بوو دەستمان نەکەوت، هەر ئەو ڕۆژە ئێمە بڕیارمان نا کە جۆب ستۆدیۆ دروست کەین بۆ ئەوەی کە بڕیارێکمان لەسەریە. من شەخسی خۆم ئەو قسەی منەوە بوو، وتم شەرت بێ، جەماعەت دەزانن، وتم شەرت بێت من پڕۆژەیەک دروست کەم ئەو کەسانەی کە دیار نین دەریان خەم. کە ڕۆشتمە ئۆفیسەکەم هەموو تیمەکەم کۆکردەوە، پلانم بۆ دانان، نەخشەم بۆ دانان کە وتم ئەم سیستمە چۆن دروست دەکرێت و دوای ئەوە ئێمە دەستمان کرد بە دروستکردنی، version ی یەکەممان بڵاو کردەوە لە 25 ی حەوتی 2022 و پاشان دەستمان کرد بە ئیشکردن و لەگەڵ ئەوەشا ئێستا version ی دووەمی بڵاو کراوەتەوە کە جۆب ستۆدیۆ پلاتفۆرمێکی freelancing ە و job listing ە. کاتێک کۆمپانیایەک پێویستی بە کارمەندێکە دەتوانێت لە ناو جۆب ستۆدیۆ بڵاوی بکاتەوە و ئەو خەڵکانەی کە پێویستیشەکا کە لە شوێنێکا کار بکەن ئەتوانێت لە ناو جۆب ستۆدیۆ لە ناو application ی جۆب ستۆدیۆ خۆیان تۆمار بکەن. لەگەڵ ئەمەشا ئەمە وەکو وەکو کار وەکو کارکردن لە کۆمپانیایەک. لەم لاشەوە ئێمە چیمان داناوە؟ بەشێکی زۆر گرنگمان داناوە کە بەشی freelancing ە. ئەم بەشی freelancing ە چییە؟ ئێستا ئێمە باوەڕمان بەوەیە کە لە ئێستایا سەردەمی ئەوەیە کە تۆ داهاتی سەربەخۆت هەبێت و کاری یەکەم و دووەم و سێیەم و چوارەم و پێنجەم و شەشەمت هەبێ. بۆیە هیچ کەسێک ناکرێت خۆی سنووردار کا لەوەی کە لە یەک کارا خۆی ببەستێتەوە. لەوانەیە کەسانێک هەبێت کارامەیەکی زۆرتریان هەبێت، ڕۆژانە لە شوێنێکا دەوام ئەکا، بەڵام ئەتوانێت وەرگێڕانیش بکات شەوەکەشی. بۆیە ئەمە پێی وترێ کاری دووەم. کە پێی وترێت داهاتی سەربەخۆ و بتوانێت کە لە لایەکی تریشەوە کە پێی وترێت gig economy. باشە ئێمە بتوانین ئەم پلاتفۆرمە بەردەست خەین و ئەو خەڵکانەی کە لە بواری free وەکو freelancer کارەکەن لە ناو جۆب ستۆدیۆیا خۆیان تۆمار کەن. کاری freelancing چییە؟ کاری freelancing ئەوەیە کە تۆ ئەتوانیت بە سەربەخۆیی کار بکەی، لە هەر کاتێکا بێ کار بکەیت و بە هەر شێوازێکیش بتەوێت کار بکەیت. و پاشان کێش کێشن ئەو کەسانەن کە کێن ئەو کەسانەی کە پێویستیان بە freelancer ە؟ ئەو کەسانەن کە ئەیانەوێت پرۆژەیەکیان هەیە زۆر بە کورتی بە کاتێکی کەم بە پارەیەکی دیاریکراو بۆیان بکرێ. ئەمە کێ ئەتوانێ بۆیان بکا؟ freelancer. ئەو کەسانەی کە کاری سەربەخۆکەن. من ئێستا پێویستەکا لە کۆمپانیاکەمە پێویستم بە کارمەندێکە یان پێویستم بە کەسێکە ئیشێکم بۆ بکات دوو ڕۆژە خایەنێت. ناکرێ بێم وەکو خاوەن کۆمپانیا بێم کەسێک. وەربگرم مانگانە 600، 500، 700 هەزار، 800 هەزاری بەمێ و لەسەر خۆم بیکەمە ماڵ، لە کاتێکا من ئەو ئەم کەسە ئیشێکی کەمم پێیەتی. ئەگەر بە بەردەوامیش بمەوێت لەوانەیە لە مانگێکا هەفتەیەک یان بۆ دوو ڕۆژ ئیشم پێیەتی. کەواتە پێویست ناکا من وەکو کارمەندێکی بەردەوام ئەم کەسە وەرگرم. کەواتە من کارەکەی ئێمەی وەکو وەکو freelancer ئیشم بۆ بکا، بە پێی کات ئیشم بۆ بکا. پێویست ناکا بم بێم مانگانە 700 هەزار سەرف بکەم و هیچیشم بۆ نەکا. لەویا زەرەر کێی کا؟ هەردوولای کا. یەکەم ئەوەیە کە من پارەیەکی زۆرتر سەرفەکەم، دووەم ئەوەیە کە من کەسێکم کردووە بە ماڵ بەسەر خۆمەوە، سێیەم ئەوەیە کە کەسێکیش بەرامبەرمە ئیشم بۆ کات ئیلتیزامی هەیە و ناتوانێت شتی تر بکات. بۆیە concept ی و چەمکی freelancing، چەمکی کاری سەربەخۆ باوترین و trend ترین شێوازی کارکردن ئێستا لە دنیایە، لەبەرئەوەی کە لە دوای کۆرۆنا شێوازی کارکردن گۆڕا. بەڕێزان خەڵک وای لێ هاو ئەو کەسانە توانیان سەرکەوتوو بن یان ڕزگاریان بێ کە توانیان کە داهاتی سەربەخۆیان بۆ خۆیان هەبێ کە بتوانن لە سەروو کارەکەی خۆیان و کارێکی تر بکەن وەکو freelancer. هەر ئەم کەسانە بوو توانیان لە کاتی کۆرۆنایا ڕزگاریان بێ. زۆرینەی ئەو کەسانەی کە لە کاتی کۆرۆنایا بێ ئیش بوون ئەو کەسانە بوون کە نەیانتوانی وەکو freelancer یان بە remote یان بە freelancer یان کاری سەربەخۆ بکەن یان skill ەکانیان دیاریکراو بوو یانی کارامەیەکەیان دیاریکراو بوو. بۆیە من دایمە ئامۆژگاریم ئەوەیە بۆ ئەو کەسانەی کە کارەکەن وەکو کارمەند یان توانایەکیان هەیە هەوڵبەن تواناکانی خۆیانیان بە باشتر بۆ دەرکەوێت بزانن چۆن ئەتوانن داهاتی دووەم و سێیەم و چوارەم و تا دەیەمیش بۆ خۆیان دروست بکەن. ئەمە concept ێکە کە لە هەموو دنیای ئێستا باوە بۆیە ئێمە بڕیارمان نا کە جۆب ستۆدیۆ دروست بکەین بیکەین بە پلاتفۆرمێکی گشتگیر کە هەموو کەسێک بتوانێت دەرفەتی خۆی تیا بدۆزێتەوە. و جۆب ستۆدیۆ slogan ەکەشی ئەوەیە کە ئەڵێت پلاتفۆرمێک بۆ هەموو دەرفەتەکان. سپاس. زۆر سپاس کاک ئامانج. تەبعەن لەو قسەیەتەوە وەری ئەگرم کە نەک ئەوەی کە کەس نییە بەڵکو کارامەییەکان کەسە باشەکان دیار نین. زۆر سپاس بۆ ئەو positivity ە. من زۆر تەرجیعی positivity ئەکەم، ئەرێیی ئەکەم لەناو کۆمەڵگەی خۆمانا، چونکە هەنێ جار وا قسە ئەکەین وەک ئەوەی کە ئێمە گەنجی باش و کارامان نەبێت، کە بە پێچەوانەوە ئەتوانین ئێمە بڵێین دەرفەتمان بۆ گەنجەکانمان دروست نەکردووە کە دەرکەون و لە شوێنی باشا خۆیان ببیننەوانێ. تەبعەن هەم ئەمریکان کۆرنەر هەم جۆب ستودیۆ دوو سەکۆن بۆ ئەوەی کە گەنجان بتوانن، هەموو ئەو گەنجانەی کە لێرەن بتوانن تواناکانی خۆیانیان تیا پیشان بدەن. ئەچمە سەر بابەتێکی تر پێش ئەوەی کە باس لە MOU ەکە بکەم. ئیش خوێندن بە مەعریفەوە، ئەمە مناقەشەیەکە کە کاتێکا کە ئەتانبینم دانیشن ئەم مناقەشەیە بەردەوام ئەکەن، حەزەکەم باسێکی ئەم گفتوگۆیە تۆزێ گەرموگوڕ بێت. وەڵا جا من حەزەکەم لەگەڵ کاک ئامانج پێکەوە باسی ئەم بابەتە بکەین لەبەرئەوەی هەردووکمان قسەمان هەیە لەسەر ئەم مەوزوعە. بەڕاستیکەی بەنیسبەت خۆبەخشەکانی خۆمانەوە من قسە ئەکەم. ئەو ئیشە باشەی کە لە ئەمریکان کۆرنەرە ئەکرێ ئێمە لە ساڵی 2014 لە ساڵێکا 35 بۆ 40 activity مان ئەکرد هەتا ساڵی 2016 و 17 بەڵام بە ئازایەتی خۆبەخشەکانمان وامان کردووە کە گەیاندوومانەتە ئەوەی کە ساڵی پار 240 activity بکرێ. ئەمساڵ بەس ئێستا لە مانگی هەشتا هەتا ئەم لەحزەیە 48 activity کراوە. بەس لە مانگی هەشتا 48 چالاکی کراوە. ئەمە بە ئازایەتی خۆبەخشەکان کراوە، بە لێهاتوویی خۆبەخشەکان کراوە. ئەم خۆبەخشانەی کە لەلای ئێمە ئەم چالاکیانە ئەکەن، بەڕاستی کاک ئەحمەد من ئەمەوێ باسی ئەوە بکەم، ئەمان لە پاڵ شەهادەکەیانە، لە پاڵ بڕوانامەکان وەکو پێشتریش ئاماژەم پێ، ئەمان ئەم خبرەیە وەرەگرن، ئەم کارامەییە وەرەگرن کە لە ژیانی دوای خوێندن پێویستان پێیەتی. چونکە ئێمە گەر بمانەوێت بە بڕوانامە یەکسەر کار وەربگرین، بەڵێ بڕوانامە زۆر زۆر باشە، بەڵام ئەبێ تۆ وابزانم کاک قوباد بوو گەر غەڵەت نەبم باسی شەقازنەی ژیانی کرد. من گیان بەڵێ بزەبت لە ئەگەر یەکەم ڕۆژ نازانم کێ لێرە بوو باسی ئەوەی کرد کاک کاک قوباد باسی ئەوەی کرد کە شەقازلەی دوای زانکۆ ئەو شەقازلەیە کە ژیان فێرتەکا. بەڕاستی ئەم قسەیە زۆر زۆر ڕاستە، چونکە ئەچیتە ناو دنیایەکەوە تەواو جیاوازە لەو دنیا نەزەریەی کە تۆ بینوتە. ئینجا تۆ چۆن شانسی ئەوەت هەیە کە. ئەم دوو دنیای هەردووکی تێکەڵ کەی بۆی تۆ ببی بە کەسێک وەکو کاک ئامانج باسی کرد کە دەربخری لەلایەن Job Studio وە بۆ ئیش ئیش دەستکەوتن. ئەمە بۆ ئەکرێت ئەبێ شان بەشانی خوێندنەکەت ئەم کارامەییە پیا بکەیت و دروستی بکەیت. ئێمە با یەک نوقتە ئەگەڕێمەوە بۆ خۆبەخشەکە تخوا ببورن یەک نوقتە ئەگەڕێمەوە ئەم خۆبەخشی ئێمە ناوەکەی تازەیە بۆ ئێمە بەڕێزان ئەگینا خۆبەخشەکار هەبووە پێشووتریش ئەگەر بێین سەیری ئیسلام کەین خەڵکێک هەیە ئەچێت بە خۆبەخشی مزگەوتەکان پاکەکاتەوە مزگەوتەکان شتی بۆ ئەکرێ مزگەوتەکان پاک ڕاگرێ ئەمە خۆبەخشیە هەم لەم دنیا و هەم لەو دنیاش بەپێی عەقیدەی هەر بیر و باوەڕ و ئاینێک کە ئەڵێ بەتایبەت ئێمە باسی ئیسلامەکەین کە ئەڵێ بۆ ئەم دنیا و بۆ ئەو دنیاش تۆ ئیسفاداکەی کەواتە کاری خۆبەخشیت کرد بە خزمەتکردنی ئاینەکەت. وەختی خۆی کاتی سەردەمانێکمان زۆر تێپەڕان بە گرانیە ئێمە بیرمێ باوک و دایکەکان ئەهاتن دەستی مناڵەکانە نەگرت ئەی برد بەلای پیشەسازێکی فیتەری یان ئەی برد بەلای دەلاکێک ئەیوت پارەی مێرێ بە مناڵەکەم بەس با شاگرد بێ لە لای تۆ بەس با ئیشەکە فێر بێ. کەواتە ئەمە فێری چی بێ کاک ئەمەند؟ فێری کارامەییە بێ. ئەی خۆ ئەمە لە کەیا ئەیکرد؟ ئەم لە کاتی عوتڵەکانا چوو ئیشی ئەکرد بە بە کاتی دەوام ئەچوو خوێندنەکەی خۆی ئەکرد لە هاوینیشا چوو کارامەیەک فێرە بوو. ئەمە ئێمە وەکوو کەلیمەی خۆبەخشی وەکوو ئەم وشەی ناوە ئێمە تازەیە بۆمان ئەگینا پێشتر هەمان بووە بە ناوی جیاواز. ئەنجا ئێمە لەگەڵ کاک ئامان زۆر باسی ئەوە ئەکەین کە ئایا بە تەنیا بەس بڕوانامە ئەتوانێت وا لە من بکات یەکسەر لە دوای زانکۆ کارم دەست کەوێ؟ بە دڵنیاییەوە نەخێر. ئەبێ کاک ئامانج هەر کەسێک کە ئەچێ بۆ لای داوای کاری لەلا بکا یەکەم شت لێ پرسێ ئەڵێ تۆ چ زانیارییەکە هەیە؟ چ کارامەییەکت هەیە؟ تۆ ئەندازیاری چی ئەزانی لە بوارەکەی خۆت؟ ئەگەر من وەکو لەو پیشەی خۆشم ئەندازیاریە بەڕاستەکەی ئەگەر من وەکو ئەندازیارێک بێم داوای ئیش کەم لە کاک ئامانج بم باس کام من ئەندازیاری گەیاندنم تۆ چی ئەزانیت لە لە بوارەکەی خۆتا ئەڵێم کاک ئامانج من لە کاتی خوێندنەکەما خەریکی فڵانیشیش بووم کەواتە خۆمم پێگەیانوە و من ئێستا ئەتوانم بێم پرۆگرامەکانی Revit یش بۆ لەسەر Revit یش بۆکەم لەسەر AutoCAD یش بۆکەم لەسەر SketchUp یش بۆکەم ئەو پرۆگرامانی کە Workbench ە ئەو پرۆگرامانی پرۆگرامی هەندەسیە بابەتی پرۆگرامی MATLAB ە من ئەتوانم پرۆگرامانە ئیشم لەسەر کردو لەبەر ئەوەی لە فڵان شوێن شوێنێکی وەکو American Corner خۆبەخش بووم کەواتە توانیومە کارامە یەکەم بەرز کەمەوە لەگەڵ شان بەشانی بڕوانامەکەم کارێکەکەم نزیکی بڕوانامەکەمە ئەمەی وا لە کاک ئامانجەکان من وەربگرێ نەگەوی کە پێم بڵێ بڵێ کاک هاوبیر تۆ لە چ شوێنێک ئیشی کردووە و معاشەکە و چەند بوو پرسیاری کارامەکەم دەکەن جا من ئەمەی کاک ئامانج بەڕاستی ئەویش بە هەمان شێوە ڕەئی هەیە حەزەکەم بەڕاستی کە ڕەئی خۆی باس کات چونکە زۆر گرنگە بۆ بۆ هەموومان بەڕاستیەکەی. زۆر سوپاس فەرموون. دەست خۆش بێ کاک هاوبیر تاوان ئەگە من دەسەڵاتم هەبێت ینی بۆیە دایمە و قسە دەسەڵاتی ئەمە بێ لە دوای تەواوکردنی زانکۆ یان پەیمانگا خوێندنەوە وەستێنم ببورە لە دوای پۆلی شەش خوێندنەوە وەستێنم یعنی لە دوای پۆلی دوانزە ئەڵم بۆستە ئەی وەستێنم شەش مانگ بۆ ساڵێک ئەیخەمە بەر ئیش ئەیخەمە بەر ئەزموون ئەیخەمە بەر ئەوەی کە ئەم کەسە چ جۆرەک شتێک هەیە پێویستەکا بیبینێ چونکە ئەو مەرحەلەیەکی ئینتیقالیە بۆ ئەو گەنجە گۆڕانکاری دروستە بێت لە بیرکردنەوەی ئەم گەنجە کاتی دروستبوونێتی یعنی لەگەڵ تەمەنیا باشە لەگەڵ تەمەنیا ئەزموونەکان ئەبینێ ئیتر ئەم ئەزموونە خراپە باشە هەرچ ئەزموونێک ئەبینێ لەم کاتەیا ئەم کەسە تێکەڵی ژیان ئەبێت و کارەکتەری لەسەر ئەو ئەزموونە دروست ئەبێت چونکە بۆ هەموومان ئەزانین ئێمە لە 18 ساڵەوە ئیتر بەرە بەرە تێکەڵی کۆمەڵێک کەس ئەبین درگامان بۆ ئەکرێتەوە ئیتر خۆر بۆ یانی تۆ توانیت لە 18 ساڵێ سارە لێ بخوڕیت تەواو یانی تر نمونەیەکە تۆ توانیت کە ئەمە ئەچیتە سەر جادە سارە لێ بخوڕی مانای ئەوەیە کە تۆ خەڵکە بینی بەر خەڵکە کەوی باشە بۆیە ئەم ئەزمونانە تێکەڵت ئەبێت لەبەری کە تێکەڵت ئەبێ کارەکتەری تۆی لەسەر دروست ئەبێ بۆیە بە بڕوای من باشترین شت ئەوەیە هەموو تاکێک لە دوای دوانزە پۆلی دوانزە کە تەواوەکە شەش مانگ بۆ ساڵێک ئەزمموی کارکردن وەرگێت بە هەر شێوازێک بێت چونکە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی دروستبوونێتی ئەزانێت کە ئەم ئەزموونەی وا لێ ئەکا کە لە پڕکردنەوەی ئەو زانکۆلاینەی کە بۆ بە مۆتەکەی تەلەبە ئەتوانێ باش پڕی کاتەوە. بەڕاستی مۆتەی مۆتەکەی تەلەبەیە لای من. یانی ئەمەنە بە شێوازێکی موعەقەد تەسەروفی لەگەڵا کراوە. و ئیتر نازانم بۆچی وای لێکراوە لەلایەن کۆمەڵێک سەنتەر و شتەوە کە زۆر معقد کراوە بەڕاستی. ئەتوانێت خۆی زۆر بە ئاسانی بڕیار با لەوەی کە چۆن فۆرمێک پڕ بکاتەوە، ئەتوانێت بزانێت لە چ زانکۆیەک بخوێنێت، ئەتوانێت بزانێت لە چ بەشێک بخوێنێت، ئەتوانێت بزانێت کە چی بکا و ئەتوانێت لە کاتی زانکۆشا چی بکات. بۆیە ئەمە ڕەئی منە. دووەم، ئێمە پێویستیمان بە کارمەندی باشە بە مەعریفەوە. بە کارمەندی باشە بە کارامەییەوە skill ی هەبێت توانای هەبێت بۆچی ئێستا ئەگەر لە ئەوروپا هەموومان کەس و کار و برادەر و ئەومان هەیە کاتێک کە لە قسەیان لەگەڵاکەی ئەڵێ کاری چیەک ئەڵێ ئیشی ڕافیعاکەم بەڵام بەڕاستی ئەوەنە بۆ بۆم خوێندووە شادەم هەیە لەسەری چیەکەی وەڵا لەحیمەکەم من بالمناسبە جەماعەت من هەموو خێزانەکەم ئاسنگەرە هەموو یانی لەوەتەی هەنەر ئاسنگەر بوون. ڕۆژێ لە ڕۆژان نەمبینی بوو یەکێک شادەیەک بێنێتەوە کە چۆن لەحیم دروست ئەکەیت. هەموویان بە ئەزموونی خۆیان هاتوون ئەوەیان کردووە. ئێ ڕۆژێکیان من یانی کەسێکم بینی یانی لە کەسوکارەکانی خۆمان کۆسەرەیەکی بەکارهێنا ئەو قەپاغەی پێوە نەبوو. ئێ وتم باشە گەر ئەو کۆسەرە شتێکی لێ بێ خۆ ڕێک ئەوکا بە دوو پارچەوە چۆن تۆ ئەمە ئەکەی؟ ئەمە هۆکاری چییە؟ ئەمە هۆکاری ئەوەیە کە ئەم کەسە بە شێوازێکی ئەکادیمی فێری ئەم ئیشە نەبووە. ئێمە ئەمانەوێت هەموو تاکێک کاتێک کە کار ئەکا بە مەعریفەوە کار بکات. یانی کیسەیەکی پێ بێ پڕ بێ لە مەعریفە بۆی کە بتوانێ کار بکا. ئێمە لە جۆب ستۆدیۆ لە مانگی سێ جۆب ستۆدیۆ ئەکادیمی announce ئەکەین، ئیعلانی ئەکەین. جۆب ستۆدیۆ ئەکادیمی بەشێکی نوێیە لە ناو جۆب ستۆدیۆیا 15 سەعات training ە لە ناو جۆب ستۆدیۆیا کە تۆ چۆن ئەبی بە کارمەندێکی زۆر لێهاتوو نەک لێهاتوو. زۆر لێهاتوو کە لە هەموو بوارەکانایە تەنانەت لە بواری یاساییشا تیایەتی تۆ کە وەکو کارمەندێک چۆن یاساییەن لە ڕووی یاساوە تەسەروفەکەی لەگەڵ ئیدارەی کۆمپانیاکەتا چۆن یاساییەن تەسەروفەکەی لەگەڵ بۆنە بەرنامەکانی حکومەت کە هەیەتی وەکو کار و دەستەبەری کۆمەڵایەتی یاساییەن چۆن تەعامولەکەی لەگەڵ هەموو ئەو entity یانەی کە stakeholder ن لەگەڵ تۆیا و پاشان چۆن ڕۆژانە تەسەروفەکەی تەسەروفاتت، ئەتەکیەتت و دوای ئەوە soft skill ت، دوای ئەوە شێوازی پەیوەندیکردن و قسەکردن و هەڵسوکەوتت. ئەمانە هەمووی پانزە سەعات کۆرسێکن کە لەناو پلاتفۆرمی جۆب ستۆدیۆ ئەکادیمیا بڵاوەکرێتەوە، تەبعەن هەر بەشێکە لە جۆب ستۆدیۆ کە جیاواز نییە کە شتە سەری ڤیدیۆی تیایە، تەنانەت واشمان لێ کردووە کە کەس نەتوانێت غەشی تیا بکات، کەسێک بێت بۆ نمونە لە سەعات دوانزەی نیۆڕۆ پەنجەی پیا بنێت تاکو سەعات سێی شەو ئیترین بێ، نا. بە شێوازێک دیزاینمان کردووە کە لە بەینی هەموو چەند کاتێکە assignment ێکی تیایە بە randomly ژێت و هەستیش بە خۆو ناکەی. AI تەسەروفی تیا ئەکات لەبەروی کە تۆ یانی کاتێک کە AI تەسەروف ئەکا لە مەسەلەی training ا و ئەو ڕەد فعل و reaction انی کە لە ناو application ێکە تۆ هەستی پێ ناکەی کەم کەی ڕۆیە بۆیە حسابی ئەوشمان کردووە کە کەسێک کە ئەم training انە وەرەگرێت ئەم کۆرسانە وەرەگرێت وا نەکا بە شێوازێک بڵێ ئەوە من قەیناکە 15 سەعاتە وەری ئەگرم چونکە ئەو کەسەی کە 15 سەعات کۆرسەکە وەرەگرێ بڕوانامەیەک لەلایەن جۆب ستودیۆ وەرەگرێت پاشان بڕوانامەیەک لەلایەن ئەو کەس ئەو شوێنەی کە لەگەڵ جۆب ستودیۆ provide ی training ەکەی کردووە باشە و پاشان لەناو جۆب ستودیۆ verify ئەکرێ کە ئەم کەسە ئەڵێ بڕوانامەی جۆب ستودیۆ ئەکادیمی هەیە مانای وایە تەبعەن ئەمە بەڕێزان لەسەر دراسەیەکی زۆر کرا، دانیشتنێکی زۆر کرا، چەندین HR ی کۆمپانیاکان دانیشتن کراوە، قسەیان لەگەڵا کراوە ئێوە کێشەکانتان چییە؟ لە دوای ئەوەی کە ئێمە کێشەیەکی زۆرمان دۆزییەوە، پاشان گەشتینە ئەوەی کە ئێمە ئەبێت بێین پرۆگرامێکی خوێندن کۆرس دابنێین ئەکادیمیایەک کە بتوانین کارمەندی لێهاتوو دروست بکەین. ئەو کاتەی کە تۆ ئەو 15 سەعاتە ئەخوێنی، ئیتر نازانم خۆم ئەگەر کابرا مێشکی تیا نەبێ فێر ئەفسانە جارێک وەری بگرێتەوە. بە تەواوەتی فێرە بێت چونکە عادەتەن کە ڤیدیۆ بێ بەڕاستی کە ڤیدیۆ کاریگەرە لەسەر مرۆڤ ئەتوانێت بە باشی تێبگا بۆیە تۆ بی بە کارمەندێکی باش کاتێک کە بەرامبەر HR ێک دانیشتیت کە بۆی کە وەرەگرێت و مقابەلەتەکە ئەتوانم پێ بڵێم نسبەی نەجاح 85% بۆ 90 ئەبێ بۆ کارمەند کە وەرگیرێت. ئەمە پرۆگرامێکە کە دامان ناوە لەسەر چی؟ لەسەر دروستکردنی کارمەندی باشە بە مەعریفەوە. ئەم قسەیە جەماعەت من حەزەکەم دووبارەی کەمەوە. وابزانم لە پەناڵێکی پێ ئەمڕۆ هەر باسی ئەوم کردەوە و هەتا ماویشم باسێکەمەوە. شەهادە وەکو کاک هاوبیریش باسی کرد تەنها شتێک نییە کە تۆ بتوانیت شانازی پێوە بکەی. بەڕێزان شەهادە شتێک نییە بە تەنیا بتوانی شانازی پێوە بکەی. بەڕاستی تۆ گەر تۆ ئەم شەهادەیە بەکار نەیەنی لە خزمەتی خۆت و وڵاتەکەتا ئەو شەهادەیە بۆ فڕیان باشە هەر سێریشی نەکەیت. ئەمە لە ئەزموونێکی 25 ساڵی کارکردنی خۆمەوە بۆتان باسەکەم. من 25 ساڵ پێش ئێستا لەم مانگەیە لە سێپتەمبەرە دەستم کردووە بە ئیشکردن. ئەوە حەزەکەم ئەم قسەتان پێ بڵێم. لە مانگی نۆی 1999 من یەکەم ئیشم کردو لە ژیانما لە بواری IT و کۆمپیوتەرە. ئەم ساڵ لە ئێستایا بووە بە 25 ساڵ کارکردن. ئەم قسانەی کە من ئێستا بۆتان ئەکەم و دروستکردنی پلاتفۆرمی جۆب ستۆدیۆ ئەزموونی 25 ساڵی کارکردنی منە بە هەموو ناخۆشی و خۆشیەکانیەوە. بۆیە کاتێک کە قسەیەک ئەکەین ئێمە لە ئەزموونەوە قسە ئەکەین. ئێمە ناین قسەی کتێبێ بکەینەوە بەڕاستی تەبعەن لەگەڵ ڕێز و حورمەتم بۆ هەموو ئەو کەسانەی کە بۆ نمونە کە لە مەجالی ئەکادیمیان باسیەوە ناکەم من ئەتاکی ئەکادیمیاکەم نە مەبەستمەوەیە ئێمە ئەزمموی کارکردن بۆ ئێمە زۆر زۆر مهمە من کە باسی ئەوم کرد کە تۆ لە پۆلی دوانزە بوەستە باسی ئەوەکەم بوەستە بۆی کە باشتر بتوانی بخوێنی نەک بوەستی تر واز لە خوێندن بینیت و ئەو نا نە بوەستە بۆ ئەوی کە تۆ بتوانی باشتر بڕیار بەی بۆی زیرەکانەتر بڕیار بەی بۆی ئاقڵانەتر داهاتووی خۆت دەستنیشان بکەی ئەمە قسەی ئێمەیە لەبەرەوە کارمەند بە مەعریفەوە جوانە باشیشە. دەستان خۆش بێ بۆ ڕوونکردنەوەی هەردووکتان. تەبعەن سوپاسی کۆمێنتەکانتان ئەکەم. حەزەکەم add ێک بکەم بۆ قسەکانت کاک ئامانج. ئێمە کاتێکا کە باسی کاتێک کە باسی ئەوەت کرد خوێنکار لە دوای پۆلی دوانزە بوەستێ بۆی ئەزموون فێر بێ، تەبعەن لە وڵاتانی غەربا community college هەیە بۆ ئەو کەسانە، بۆ ئەو خوێنکارانەی لە دوای دوانزە تەئکید نین لە چ بابەتێکا باشن و ئەیانەوێ لە چ کۆلێج و زانکۆیەک بخوێنن، ماوەیەک وەرەگرن بۆ ئەوەی کە فێر ببن ئەزموون بخوێنن و وە هەر ئەو ماوەیەی کە فێری ئەو ئەزموونە بن بە ساڵی خوێندن بۆیان حساب ئەکرێ. یەکێک لەو هۆکار و. ئەو هۆکاری بێکاریەی لێرە هەیە ئەتوانم بڵێم خەڵکانێکی زۆر لە جامیعە و کۆلێجانەی کە تەواویان کردووە بێئاگایانە هەڵیان بژاردووە دواتر کە یەتە سەر کار نازانێت چۆن کار بدۆزێتەوە حەزی لێی نییە و لە هەمان کاتا سەیرەکا لە مەهارەکانی خۆیان نییە ئەتوانم بڵێم ئێمە کە ئەم جۆرە پانێڵانەمان لە پێشانگای نێکستێپ ڕێکخستووە بۆ چاوکراوەیی هەموو لایەکە، بۆ باسی ئەو ئالانگاری و challenge انەیە کە خوێندن و خوێندنی باڵا هەیەتی لە وڵاتی خۆمانە. ئەتوانم بڵێم کۆمێنتەکەت کۆمێنتێکی زۆر ئیجابییە لە کاتێکا ئێمە ئەتوانین بە دوو شێوە تەعامولی لەگەڵا کەین ئەوەیە کە چۆن بزانین لە دوای دوانزە ئەو پردە خوێنکار بپەڕێنینەوە بۆی بۆ زانکۆ ئایا لە ڕێگەی community college بێ، لە ڕێگەی پێشانگای هاوشێوە بێ، یان لە ڕێگەی چەندین کار و ئەزموون و پڕۆگرامی ترەوە بێ کە مەسئولیاتی زانکۆ و پەیمانگاکانە و لە هەمان کاتا بەشێکی تریش هەیە کە لە کاتی خوێندنە لە ئامادەیی و ناوەندییەکانە تۆزێک زیاتر بابەتی خۆبەخشی ئیجباری بێ لە مەکتەبەکانا بۆ ئەوەی کە لە تەمەنێکی زووەوە خوێنکار بڕواتە ناو پرۆسەی خۆبەخشییەوە بۆ ئەوەی کە خۆی بدۆزێتەوە. خودی خۆی بدۆزێتەوە بزانە حەزی لە چییە و لەو ڕێگەیەوانێ بتوانێت لە داهاتوو لە پۆلی دوانزە ڕوئیای ئەوەی هەبێ لە چ کۆلێجێک ئەخوێنێ و بۆچی بخوێنێت و چۆن خزمەت بکا. تەسەورەکەم ئەم دوو شێوازە ئەتوانین ئێمە گەنجەکانمان زیاتر تەوعیە پێ بەین و زیاتئاڕاستەیان بکەین لەوەی کە کاریگەرترانە لە کۆمەڵگایا خزمەت بکەن و گەنجی بێکارمان کەمتر بێتەوە. و لەگەڵ سەردەمی تەکنەلۆجیا زیاتریش هەڵکەین کە پرۆگرامی جۆب ستودیۆ حەزەکەم یەک credit یش بەم بە کۆمپانیای کلیک کە ئەم پڕۆژە و ئەم پرۆژە گەورانە لە تیمێکی باش لە ناو کلیک عێراقەوانێ بەڕێوە ئەچێت و خۆشحاڵم کە ئەو credit ە بەم لێرەوە. بژی گیان. حەزەکەم بچمە سەر ئەو بابەتەی کە یاداشتی لێتێگەیشتن و MOU. ئەم شتە بۆچی لە نێوان ئەمریکان کۆرنەر و جۆب ستودیۆ ئیمزا ئەکرێت و ناوەڕۆکی پرۆگرامەکە چییە و چۆن سوودی بۆ گەنجان هەیە؟ دەست خۆش. من ئەمەوێ ناوەڕۆکەکەی بۆ کاک ئامانج بەجێ بێڵم، بەڵام من هۆکارەکەی باسەکەم. بەڕێزان بەتایبەت نوێنەری زانکۆ و پەیمانگاکان، نوێنەری ناوەندەکانی خوێندن کە ئەمڕۆ لێرەن. ئێمە ئەمڕۆ بەڕاستی بۆ حەزمان کرد پێکەوە باسی ئەم واژۆی کردنی ئەم MOU بکەین، لەبەرئەوەی کە ئێمەتان بینی کە دانیشتین لەگەڵ ئێوەی بەڕێزە background ێک هەبێت لەسەرەوەی کە ئێمە چیمان کردووە و لێرە بەومان باس کردبێتن ئاسانتر بتوانین لە یەکتری تێبگەین. ئەگەر دیقەت بەن American Corner تەوان زۆر زۆر بە سوپاسەوە لە ناو زانکۆی سلێمانیایە. حکومەتی ئەمریکا لە هەر شارێک American Corner ێکی هەیە لە زانکۆی سلێمانی لە سلێمانی لە ناو زانکۆی سلێمانی لە هەولێر لە ناو زانکۆی UKH لە دهۆک لە ناو زانکۆی دهۆک تەوان بە سوپاسەوە زانکۆی سلێمانی کە لەگەڵ حکوومەتی ئەمریکا ئەم واژۆکردنیان هەیە و ئەم MOU یان هەیە بەڕاستی زۆر بە جوانی زۆر بە باشی هاوبەشێکی زۆر زۆر باشی ئەم بابەتە بۆ و زۆر زۆر بە باشی توانیوێتی هاوکاری American Corner کە و بە تایبەتی ئێستا لەم کاتەیە کە بۆتان باسەکەم کە بەڕێز دکتۆر کۆسار بەڕێزیان سەرۆکی زانکۆی سلێمانیە هاوکارێکی زۆر زۆر باشی American Corner و لە ناویشە خوێنکارەکان و تەبعەن ئەمە بێجگە لەوەی کە ئەو بەڕێزانەی تریش کە لەگەڵ تیمی بەڕێز دکتۆر کۆسارە کە کارەکەن. ئەم شتە من بۆ ئەمەنە باسێکم چونکە بەڕاستی زۆر زۆر بە جوانی ئیشی لەسەر کردووە و خوێنکارەکانی زانکۆی سلێمانی ئێستا زۆر بە جیاوازتر لەگەڵ American Corner یشەکەن. ئێمە بۆ لە ناو لۆ لەگەڵ ئێوەی بەڕێزا قساکەین لەبەرئەوەی ئیشکردنی American Corner لەگەڵ خوێنکاری زانکۆیە بە دەرەجە یەکەوە دوای ئەو لەگەڵ کۆمەڵگایە. هیوادارین کە ئەم ئەزموونەی کە لە ناو زانکۆی سلێمانیە هەمانە و دروستمان کردووە و بتوانین پەری پێبین بڕینە ناو زانکۆکانی تریشەوە. یعنی ئەمە هۆکارەکەیەتی کە American Corner لە ناو زانکۆکانە چونکە ئێمە ئەزانین خوێنکارەکانی زانکۆ نەوەی دواڕۆژن نەوەی گۆڕانکارین نەوەی پێشخستنی وڵاتن ئەو نەوەیەن کە ئەتوانن زانست و زانیاری نوێ بگەیەنن بە جیلی دوای خۆیان. و ئێستە گەنجی ئێمەش بە هەمان شێوەی گەنجی وڵاتانی تر هیچی کەمتر نییە لە گەنجی وڵاتانی ئەمریکا و ئەوروپا و ئەوانەی کە بینیومانن و ئەوانەی کە لەگەڵانا دانیشتوین. بە نموونە من خاتوو ئەڤین خۆی باسەکەم کە دەرچووی یەکێک لە پرۆگرامەکانی وەزارەتی دەرەوەی ئەمریکایە. ئێمە یەکێکە لەو شتانی کە ئێمە باسیەکەین لە American Corner ئاڵوگۆڕی کەلتوریە، ئاڵوگۆڕی ئەو پرۆگرامانەیە کە حکوومەتی ئەمریکا هەیەتی لەلایەن لەگەڵ وڵاتەکانی کە American Corner ەکانی لێیە و ناوەندەکانی قونسڵخانەکان و با بڵین سەفارەتەکانی حکوومەتی ئەمریکای لێ لەوێ پرۆگرامی ئاڵوگۆڕمان هەیە لە کەلتوری لە IVLP لە خوێندن ئەڤین خان یەکێکە لەو دەرچوان باشە سەرکەوتوانی کە بەڕاستی نمونەیەکی زۆر جوانە کە ئێمە بە بەردەوامی لە زۆربەی پرۆگرامەکانمان ئێمە ئەڤین خانی تیایە. بەڕاستی شانازی پێواکەین کە ئەم لێهاتوویی ئەڤین خان ڕەنگی یاوەتەوە لە ناو کۆمەڵگایە، ئەوەتا لە پرۆگرامێکی جوانی وەکو Next Step ە کە ئەتوانن هەموو ئەو گەنجانەی کە دەرچووی پۆلی دوانزەن ئەڤین خان بکەن بە نمونەیەکی جوان بۆ خۆیان. هەر هەموو من بەڕاستی بابەتێکی زۆر ئیشی لەسەرەکەین بابەتی خانمان بەڕاستی گرنگە بەلای ئێمەوە بەڕاستی پێویستەکات ئەو گەنجانی کە لە پۆلی دوانزەن ئەڤین چاو لە ئەڤین خان بکەن کە وەکو ئێوە کوردە وەکو ئێوە لێرە زانکۆی تەواو کردوە وەکو ئێوە وەکو ئێوە دەست پێکرد وەکو ئێوە خانمە وەکو ئێوە توانیوێتی بێ بە خانمێکی سەرکەوتوو ڕێکخەری پرۆگرامێکی ئاوا گەورە بێ کە ئێستا چەندها کەس لەگەڵی ئیش ئەکات ئێمەش بە خۆشحاڵیەوە کە شانازی بەوەکەین کە دەرچووی پرۆگرامی SUSED وانە ئەڤین خان MEPI دەرچووی پرۆگرامی MEPI یە. تەبعەن ئێمە MEPI مان هەیە، SUSI مان هەیە، ILP مان هەیە. ILP بۆ هەموو خوێندکارەکانی ئەوانەی کە دوانزەیان تەواو کردووە لە زانکۆ هێشتا شانستان ماوە ئەتوانن لە یەک لە مەرحەلەیەک هەتاوەکو مەرحەلە سێ بە شەرتێ تەمەنێ لە 24 ساڵ زیاتر نەبێ تۆ ئەتوانی لە پرۆگرامی ILP کە مانگێکە بۆ سەرکردایەتی ئەڕۆی بۆ ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا مانگێکی چڕوپڕ ئەتوانن ئێوە هەمووتان بەشداری کەن بەڵام تکایە ئاستی زمانی ئینگلیزەکەتان باش کەن بۆ نمونە MEPI و بۆ نمونە IVLP کە ئەوە قونسڵخانە و سەفارەت خۆی کەسەکان کاندید دەکات ئەمانە مەجموعەی پرۆگرامی ترن Fulbright مان هەیە کە ئێوە دوای تەواوکردنی خوێندنی بەکالۆرسەکەتان ئەتوان بۆ ماستەر بڕۆن بۆ خوێندن هەموو تێچۆکەشی لەلایەن حکوومەتی ئەمریکاوە دابین ئەکرێ. پرۆگرامێکی ترمان هەیە ناوی Humphrey کە ئەمە بۆ زان بۆ مامۆستا بەڕێزەکانی زانکۆیە کە ئەوان ئەتوانن بڕۆن لە مەجالەکەی خۆیانە بۆ ماوەی ساڵێک لە یەکێک لە زانکۆکانی ئەمریکایە پەرە بە تواناکەی خۆیان بن لە مەجالەکەی خۆیانە کۆرس و خوێندن بکەن. ئەمانە هەموو تێچۆکەی حکوومەتی ئەمریکایە کە ئێمە بۆیە لە ناو زانکۆکانین و بۆیە لەگەڵ جۆ ستۆدیۆ ناوەڕۆکەکەی کە بۆ کاک ئامانج بەجێهێڵم بۆیە لەگەڵ American Corner لەبەرئەوەی کار بیرکردنەوەمان نزیکە هەردووکمان. هەدەفی سەرەکیمان ئەوەیە کە گەنج پێ بگەێنین، وەکو کاک ئامانج باسی کرد، گەنجێکی بڕوانامەداری بە مەعریفە پێ بگەێنین بیکەینە بازاڕی کارەوە. فەرموو کاک ئامانج ناوەڕۆکەکەش ئەمەوێ کە جەنابت باسی کەی بەڕاست. دەستت خۆش بێت کاک هاوبیر بۆ ئەم ڕوونکردنەوەیە. بەڕێزان ئێمە ناوەڕۆکی ئەم یاداشتە بۆ ئەوەیە کە ئێمە لەگەڵ ئەمریکان کۆرنەرا هاوبەشیەک دروست بکەین کە بتوانین بۆ هەموو ئەو کەسانەی کە خولیای کارکردنیان هەیە ئێمە بتوانین مەهارات و skill یان بەرز کەینەوە بە پێدانی و دابینکردنی کۆرسی بەردەوام لەگەڵ کۆرنەری ئەمریکیە و ئەم کۆرسانە لە ناو بەشێکی زۆری لە سەرەتایە لە ناو کۆرنەری ئەمیرکیا بێت لە ئۆفیسی خۆیان بێ کە هەموو ڕۆژ شوێنێک دابین کراوە کە لە ئێستا خۆشبەختانە کە پیرۆزباییتان لێ ئەکەم شوێنەکەتان تازە کردوتەوە کە چەندین هۆڵی کۆرساتی تایە و شوێنی حەوانە و ئیسراحەت و کافتریا و هەموو ئەم بابەتانەی تیا دابین کراوە. ئێمە چیەکەین بەپێی season یان بە مانگانە بە بەردەوامی ئاگاداری بڵاوەکەینەوە بۆ ئەو کەسانەی کە خولیایان هەیە لە بواری freelancing و لە بواری ئەوەی کە تۆ بتوانیت چۆن مەهارەی خۆت بەرزەکەیتەوە کە ببی بە کارمەندێکی باش ئێمە ئەم کۆرسانە دابینەکەین. تەبعەن هاوبەشیەکان چۆنە ئێمە لەگەڵ ئەمریکان کۆرنەرا لە چەند مانگی داهاتووشا لەگەڵ زانکۆکانا بە هەمان شێواز ڕێکەوتنەکەین کە بتوانین کۆرس دابین کەین بۆ خوێنکارەکانیان یاخود لە ناو زانکۆکە خۆیانە یان بێنە لە لای ئێمە خۆیان تۆمار بکەن بۆ ئەم پرۆگرامە. تەبعەن ئەم پرۆگرامە بۆ ماوەی ساڵێکە بێت ئێمە کە واژۆی ئەکەین و لە ماوەی ئەم ساڵە پلان دائەنێین کە چەندین session دابین بکەین و کۆرسەکانیش دیاریکراوە بن لەسەر ئەوەی کە کۆرسی تەکنیکی soft skill بۆ نمونە لە ڕووی freelancing ەوە یان کارمەندێکی باش یان تەنانەت ئێمە ئەتوانین کۆرس دابین بکەین بۆ ئەوەی کە تۆ چۆن لە بواری وەکو خاوەنکارێکیش بتانی manage ی کۆمپانیاکە بکەی بۆی کە بتانی کارمەندێکی باش وەرگریت کە ئەمە ئەتوانم پێتان بڵێم گەورەترین کێشەی گەنجی تازەیە کە بزنس دانێ ناتوانێت کارمەندی باش بدۆزێتەوە. یانی هەنێ کات خۆمان تووشی ئەوە ئەبین کە چۆن من بتوانم دەستم بە کارمەندێکی باش بگا. ئێمە ئەم کۆرسەش دابینەکەین لەگەڵ بەڕێزان کاک هاوبیر لە کۆرنەری ئەمریکی و دڵم بۆ خۆشە کە ئێمە لە ماوەی ئەم ساڵەیە ئەتوانین cover ی هەموو ئەو زانکۆیانەش کەین کە partnership ی لە تەبعەن لە ڕێی کۆرنەرەکەتانەوە کاک هاوبیر هاوبەشی دروست کەین لەگەڵ زانکۆکانیشا بۆ ئەوەی کە زانکۆکان بەشێکی سەرەکین کە بتوانن لە ناو پلاتفۆرمی جۆب ستۆدیۆیا پێش ئەوی بێنە ناو پلاتفۆرمەکە کۆرسەکە وەرگرن و بێنە ناو پلاتفۆرمەکە و خۆیان تۆمار کەن وەکو کاندیدێک کە بتوانن بە شوێن کارا بگەڕێن. هەدەفی ئەم پرۆگرامە ئەوەیە چییە؟ ئەوەیە کە ئێمە مەهارەی هەموو کەسێک بەرز بکەینەوە، توانایان بەرز بکەینەوە کە بتوانن دەستکەوتی داراییان بەرز کەینەوە، دەستکەوتیان بۆ بێنین، داهاتیان بۆ دروست کەین کە بتوانن ئابوورییەکی سەربەخۆ بۆ هەموو تاکێک دروست کەین. ئەمە پرۆژەی ئێمەیە کە قسەکەمان ئەوەیە بە دروستکردنی توانا، بەرزکردنەوەی توانای خۆت کە بتوانی ئابووری سەربەخۆ دروست کەی بۆ خۆت. ئەمە هەمی پرۆژەکەمانە کە بتوانین وڵاتێکی باش دروست کەین، داهاتوویەکی باشمان هەبێ. بەڕێزان ئێمە چەند ئەم ئیشە ئەکەین بەشێکی زۆری ئەوەیە کە لە ڕووە قەومیەکەوە ئیشمان بەمەیە کە ئەم وڵاتە پێشخەین. ئەم وڵاتە هۆکاری چییە کە بۆ نمونە لە زۆر کات و لە زۆر شوێنە مۆقیفی زەعیفە؟ لەبەر ئێمە کە کەسی بەتوانامان نییە. کێشەی زۆر زۆرمان هەیە لە هەموو بوارەکانا. بۆیە ئێمە پێویستیمان بە چییە؟ پێویستیمان بەوەیە کە چاوی هەموو تاکێک بکەینەوە بە چی؟ بە دروستکردنی توانا بۆ کەسەکان. زۆر سپاس. دەستان خۆش بێ. کەواتە توانین بڵێین ناوەڕۆکی یاداشتەکە ئەوەیە کە بتوانن لە ڕێگەی ئەمریکان کۆرنەر و جۆب ستودیۆ زۆرترین گەنج لەم پرۆگرامەیە خۆی تۆمار بکات بۆی بتوانرێت سەرەتا شێوازی ناساندن بە بوون بە کارمەند و بوون بە freelance. و لە هەمان کاتا خۆ تۆمارکردنیان لەو پلاتفۆرمەی کە ئەتوانن کاری تیا بدۆزنەوە و پاشان دروستکردنی ئەو مەهاراتانەی کە لەناو بازاری کارا پێویستە و ئەمەش بۆ ماوەی ساڵێک ئەخایەنێن. پێم خۆشە کە ئێستا پانێڵەکەمان live ە و ئەو گەنجانەی کە لە کەناڵ هەشتەوە ئاگایان لێمانە ئەوانیش ئاگایان لە page ەکانی American Corner و جۆڵ ستودیۆ بێ بۆ دەستکردن بەم پڕۆگرامە کە لە نزیکترین کاتا پڕۆگرامەکە دەست پێ ئەکات و بە بێ جیاوازی بۆ هەموو گەنجێکە کە لە ناو زانکۆ پەیمانگاکانا بێت. لە دەرەوەی زانکۆش تەوان. لە دەرەوەی زانکۆ بێ بۆ ئەوەی کە بتوانن لە مودەیەکی نزیکا لە ڕێی ئەو کۆرسانە و پڕۆگرامەی کە ئەوترێتەوە توانایان هەبێ کە دەرفەتی کاریان بۆ بڕەخسێنرێ. کە باسی دەرفەتی کارەکەم هەر ئەوە نییە کە قسەیەک بێت وایە؟ تەبعەن ئێمە هەر بۆ ئاگاداریتان ئێمە پێمان خۆشە بەردەوام چاوتان لەسەر پلاتفۆرمی social media و وێبسایت و شتەکانمان بێ لەبەرئەوەی کە ئێمە announcement ەکانمان هەمووی لەوێ دانێین و فۆرممان هەیە لەسەر وێبسایتەکەمان کە ئەتوانن ئەم فۆرمانە خۆتان تۆمار کەن بۆی کە بتوانن ببن بە کاندیدێکی باش بۆ ئەوەی کە بەشداری بکەن لە کۆرسەکامانە. من ئەمەوێ بەڕاستی ئاماژە بە شتێ بەم ئەڤی خان بەڕاستێکی کە ڕوونتر بێ لە بەردەمی هەموو لایەکە ئەم کۆرسانەی کە ئەکرێتەوە بەڕێزان تەبعەن ئەمە هەر هەر لایەکی هەر خەتوەیەکی تێچوویەکی هەیە ئەم تێچووەی American Corner ی سلێمانی و لەگەڵ جۆب ستۆدیۆ پێکەوە گرتوومانەتە ئەستۆی خۆمان تاوەکو بتوانین ئەم کۆرسانە بەبێ بەرامبەر بۆ خەڵک بینەوە. ئەنێوە ئەوە گرنگە بەڕاستی ئاماژەی پێ بین هەموو ئەو کۆرس و بابەتانی کە باسیەکەین هەر هەمووی بێ بەرامبەرە و یەک شتێک کە زۆر موهیمە ئەمانەوێ لەم ئیشەیە لەم کارەیە کە باسی کەین یەکەمینی ئەوەیە خەڵک تێبگەیەنین جارێ freelancing چییە مشکلەکە ئێمە زۆربەی خەڵک لاچن نەزانن بە freelance چییە بۆیە ئەم شتە جارێ زۆر موهیمە تێیان بگەیەنین freelance ەمێ ئەنجا دوای ئەوە ئیشیان بۆ بکەین. هیوادارم کە بتوانین کە گەنجێکی باش و خەڵکێکی باش ئیستفادەمان لێ بکە هەم لە خوێندکاران هەم لە ئەو خەڵکە ڕێزانەشی کە لە دەرەوەی زانکۆ و پەیمانگاکان کە فێرخوازن ئەیانەوێت ویان ئەیانەوێت وەکو کاک ئامانج ئاماژەی پێکرد کە ئەیانەوێت کارێکی باشیان دەست بکەوێت. دەستان خۆش بێت زۆر سپاس بۆ ڕوونکردنەوەکان. ئەگەر من پرسیارێکی ئەوتۆم نەماوە حەزەکەم بتوانین دەستکەین بە واژۆکردنی ئەو یاداشتە ئەو MOU ە. ئەگەر بابەتێکی تر نییە کە بە بینەرانی بەڕێزی بۆ باس بکەن بۆیان باس کەن ئەتوانین دەستکەین بە واژۆکردنی MOU ەکە. زۆر سپاس. دەستان خۆش بێت. سپاس بۆ ئامادەبوونیەوە. سپاس بۆ هەموو بینەرانی بەڕێز. زۆر سپاس.